اداره پارێزگای کەرکووک لە پێناوبەرزکردنەوەی ئاستی لێهاتووی و توانەکانی هێزە ئەمنیەکان بۆ ئەوەی بە باشترین شێوە ئەرکەکانی سەرشانی خۆیان ئەنجام بدەن تیمێکی لە هێزە ئەمنیەکان دەستنیشان کردووە تا ڕەوانەی نەمسا بکرێن بە مەبەستی مەشق و ڕاهێنان لەسەر کامێرەی چاودێری و ئامێری ئاشکراکردنی چەک و تەقەمەنی اداری پارێزگای کەرکووک لە هەوڵی بەردەوام و جدیدایە لە پێناو کۆنترۆڵکردنی بارودۆخی ئەمنی و بەرەنگاربوونەوەی تیرۆریستان و باشترکردنی سەقامگیری و سەلامەتی هاوڵاتیان لە ماوەی ڕابردوودا پلانی پارێزگای کەرکووک تۆکمەتر بووە و لەو چوارچێوەشدا ئامێری ئەلیکترۆنی پێشکەوتو و کامیرای چاودێری و ئاشکراکردنی تەقەمەنی لە بودجەی پارێزگای کەرکووک بۆ هێزە ئەمنیەکان دابین دەکرێت لە دیدارێکشدا پارێزگاری کەرکووک لەگەڵ ئەو تیمەی کە لە هێزە ئەمنیەکانەوە دەستنیشان کراون بۆ ئەوەی ڕەوانەی وڵاتی نەمسا بکرێت بەمەبەستی مەشق و ڕاهێنان لەسەر ئەو ئامێرانە پارێزگاری کەرکووک هیوای خواست بە هەماهەنگی هەمووان باشترین ڕێوشۆن بگیرێتە بەر لە پێناو سەلامەتی هاوڵاتیان و بەرەنگاربوونەوەی تیرۆریستان و حاڵەتە نەخوازراوەکان زۆر سوپاسی بەڕێز جەنابی پارێزگاری کەرکووک ئەکەین دیارە ڕێنمایەکانی بەڕێزیان لەسەر خاڵێکی جەوهەری بوو کە پەیوەندە بە بارودۆخی ئەمنی شاری کەرکووکەوە کە ئەویش ئەوەیە چۆن شاری کەرکووک لە شێوەی جوانترین پرۆژە و پێشکەوتوترین پرۆژە چاودێری بکرێت کە ئەویش کامیراتی مراقەبەیە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیشدا عەقید یادگار شکر بەڕێوەبەری ژووری هەماهەنگی هاوبەشی پۆلیسی کەرکووک وێڕای سایشکردنی پارێزگار و ئیدارەی کەرکووک کە هەوڵی جدی داوە بۆ دابینکردنی ئامێری پێشکەوتوو بۆ هێزە ئەمنیەکان وردەکاری سیستمی کامیرای چاودێری خستە ڕوو دیارە کامیراتی مراقەبە لە شاری کەرکووکە تازە نیە لە ساڵی 2006 و ئێمە هەوڵمان بۆی داوە کە ئەو کاتە ئێمە چووینە شاری لەندەن بۆ ویلشایر هامشایر لەگەڵ کۆمپانیایەکی ئەمریکییە بەڵام لە ساڵی 2006 تا ئەو کاتەی کە ئێستا ئێمە قسەی تێدا کەین ئیهتمامێکی ئەوتۆی پێ نەدراوە بەڕێز پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدین ماوەی دوو ساڵە گرنگییەکی زۆر جوانی بەم پرۆژە داوە ئێستا ئەو پرۆژێ لە کاتی جێبەجێکردندایە کەوا لە سەتا شەستی پرۆژەکە بەرەو پێشەوە چووە حالیان کە ئێمە قسەکەین کۆمپانیایەکی نەمساویە کە ئەو کاری لە ئەستۆک گردووە کامیرەکانیش بریتیە لەوەی بەناو شاری کەرکووکە لە سەتا شەست بۆ هەفتای ئەو شەقامە سەرەکیانەی کە لە شاری کەرکووکە داپۆشرێ بە کامیرەی چاودێری لە شاری نەمسادا لەگەڵ ئەو کۆمپانیای کۆ ئەبینەوە ئەوانی کە بەشداری ئەکەم بتوانن ئیسفادەیەکی چاک بەدەست بێنن لەو بەرنامە و تەدریبانەی کە لە وڵاتی نەمسادا ئەکرێ و لێرە بتوانن بە هەمان شێوە تەدریب بە خەڵکی در بدەنەوە لە دوای خۆیانە ئەمە خاڵی یەکەم و خاڵی دووەم ئەوە بوو کە ئەبێ ئەم کامیرەیە ببێتە خاڵێکی جەوهەری بۆ ئەوەی بتوانین بارودۆخی ئەمنی شارەکەمان بەرەو باشتر ببەین و لە ڕێگای کامیرەشەوە بتوانین هێزەکانی پۆلیس زیاتر بە قۆناغێکی چالاکتر و باشتر و چاوکراوەتر بتوانین کارەکانمان ئەنجام بدەین دیارە ئەم مەشروعە تەنها کامیرە نیە دوو پرۆژێ تریش لەخۆ ئەگرێ چۆنیەتی پێشکەوتنی لاسرچی نیزامی ئیتصالات لە شاری کەرکووکە و چۆنیەتی کەشفکردنی موادی متەفجر لە سەیدتەرەکانە و هەر سێ قۆناغەکە یەک لە دوای یەک وا بەرەو پێشەوە ڕوا و من بەناو هێزەکانی پۆلیسی پارێزگای کەرکووک و سەنتەری پوێندەباشەکانی شاری کەرکووکەوە کە متابعەیەکەین و ئێستا ئێمە لەگەڵیاندان دەستخۆشی لە بەڕێز جەنابی محافظ و ئەو بەڕێزانە ئەکەین کە لە پارێزگا لەگەڵمانە بوون و ئێمە بێ لەوەی کە ئێستا بۆ وڵاتی نەمسا ئەچین تا ئێستا لە شاری هەولێرە زیاد لە 12 کۆبنەوە لەگەڵ کۆمپانیاکە کراوە لە ڕووی چۆنیەتی کارکردن لەسەر ئەو پرۆژەیە و ئینشەڵە بۆ ساڵی ئایندە پرۆژەکە لە شاری کەرکووکە لە چەند مانگی داهاتوودا ئەکەوێتە کارەکانی خۆی و بە شێوەیەکی کارپێکرا و کاری پێکرێ لەلایەن هێزەکانی پۆلیسەوە پلانی لە چەند مانگی داهاتوودا لەلایەن ئیداری کەرکووک و بە هەماهەنگی هێزە ئەمنیەکانەوە جێبەجێ دەکرێت بڕیارە 450 کامیرای چاودێری بۆ کەرکووک دامنرێت و هەروەها ئامێری ئاشکراکردنی تەقەمەنی لە سەرجەم خاڵەکانی پشکنین دادەنرێت و سیستەمی پەیوەندی پێشکەوتوو بۆ سەرجەم هێزە ئەمنیەکان دابین دەکرێت بەو هەنگاوانەش بارودۆخی ئەمنی زیاتر کۆنترۆڵ دەکرێت و سەلامەتی هاوڵاتیان دەپارێزرێت حەسیب حارز کەناڵی ئاسمانی کەرکووک